بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. ئەم جارە باسی وجوبی ڕەمەضان ئەکا، ئەفەرمێ شەرط وجوبی صوم ڕەمەضانە ڕۆژوەکە لەسەر کێ واجب ئەبێ؟ هی مانگی ڕەمەزان لەسەر کێ واجب ئەبێ؟ ئەفەرمێ عەقڵی هەبێ و باڵغ بێ و ئیتاقەته و تواناشی هەبێ. ئەفەرمێ ئەم سێ شتە، ئەم سێ مەرجەی تیا هاتە دی، ئیتر لەسەری واجب ئەبێ. طبعا ئیتاقە دوو مەعنای هەیە. ئیتاقە بە مەعنای ئەوەی تاقەتی هەبێ، ئیتاقە بە مەعنای ئەوەی تاقەتی نەبێ. وعلى الذين يطيقونه. يطيقون أطاق يطيق إطاقة. ئەوە ئەلفەکە پێوترێ ئەلفی سەلب، هەمزەکە هەمزەی بابی متعدی بابی ئیفعال، هەندێک جار پێوترێ هەمزەی سەلب، ڕێک مەعناکە عەکسەکات، وەکو قاسط و مقسط. ئێستا ئەوەیەکیان لە بابی ئەقسەتەیە، یەکیان لە بابی قەسەتەیە. قەسەتەکە بە معنای عەدالەت، ئەقسەتەکە بە معنای عەدەم عەدالەت. نا، قەسەتەکە بە معنای عەدەم عەدالەت، ئەقسەتەکە بە معنای عەدالەت. وأما القاسطون فكانوا لجهنم حطبا، وقەسەتەکەیە. باشە؟ مقسطین. ئەویان بابی ڕێک معناکەی عەکسە بێت. و لێرەش ئاوایە، تاقەمان هەیە، ئەتاقەمان هەیە، بەس خودی ئەتاقە خۆی بە هەمزەکەشەوە جارێ ئەم هەمزەکە ئەتوانین بە سەلب حساب بکەین، ئەتوانین بە غەیری سەلب حسابی بکەین. بۆیە ئەفەرمێ وعلى الذين يطيقونه، يعني على الذين لا يطيقونه. ئەو لا يطيقونه يعني ئەگەر هەمزەکەم بە سەلب حساب کرد، واضحە؟ يعني ئەوانەی کە ناتوان توانایان نییە. لێرە ئیطاقەکە بە معنای توانایە، واتە شەرطی وجوبی الصيام کامەیە؟ صوم ڕەمەضان ئەوەیە کابرا مثلا عاقڵ بێ، باڵغ بێ و تواناشی هەبێ. بۆیە لەم پێناوە کۆمەڵی قەواعدی فقهی دانراوە. یەکێ لە قاعدەکان ويؤمر به الصبي لسبع إذا أطاق. مناڵ دوو جۆرە هەیە، لە حەوت ساڵیە توانای هەیە ئەزانی واجبە لەسەر باوکەکەی کە ئەمری پێ بکە کە جێبەجێ بکە. هەر چۆن نوێژ، یعنی قیاس کراوەتە سەر نوێژ، چۆن لە نوێژە مەسەن لە حەوتە ئەمری پێکەی و لە دەیە لێ ئەدەی لەسەری، عەینەن بە هەمان چەشن هەمان ڕەئی هەیە لە مەزەبی خۆمانە. بەس مەسەلەی لێدانەکە لە مەسەلەی ڕۆژووە دوو قسەی تیا لە مەزەبی خۆمانە. مەزەبێکیان فەرمێ لێی نادەی لەسەر ڕۆژوو، چونکە مەسەلەی نوێژ ئیتاقە هەموو کەس ئەتوانێ، بەڵام ڕۆژوو جاری وایە ناتوانێ، اختلافێک تیا واردە، وەکو ملاحەزە ئاگاتان لێبێ. بۆی ئەفەرمێ ويؤمر به الصبي لسبع إذا أطاق. ئەگەر توانای هەبوو لە حەوت ساڵیە ئەمری پێ ئەکرێ بەوەی کە بە ڕۆژوو بێ، واتە لە دووی ئیبتیداییە بە زمانی ئەمڕۆی ئێمە. ويباح تركه للمريض إذا وجد به ضررا شديدا. نەک سنەتە، ئەبێ ئەومان ئاگا لێ بێ، دروستە نەخۆش ڕۆژوەکەی بشکێنێ، دروستە تەرکی ڕۆژوەکەی بکا ئەگەر زانی زەرری لێ ئەدا. وللمسافر سفرا طويلا مباحا. ئەگەر مسافرێکیش لە سەفەرێکی دوور و درێژی حەڵاڵا بوو، عەینەن یوباح تەرکوه، بۆی حەڵاڵە تەرکی بکا، بەڵام بۆ مەریضەکەش و بۆ مسافرەکەش وأن تصوموا خير لكم، باشتر وهایە سنەتەکە ئەوە بە ڕۆژوو بێ، بەڵام بۆی دروستە ئەگەر زۆری بۆ هات. بابەتێک هەیە زۆر گرنگە، زۆر کات لەو بابەتە تووشی هەڵە بووین تایە. ئەگەر کەسێک بە ڕۆژوو بوو وەلو ئەصبح صائما، بەڵام دوای نەخۆش کەوت، ئەفتەڕە، بۆی هەیە ڕۆژەکەی بشکێنێ. بەڵام ئەگەر بە ڕۆژوو بوو سەفەری کرد، بۆی نییە سەفەرەکەی بشکێنێ، بەڵام ڕۆژەکەی بشکێنێ لە سەفەرەکە. واضحە ئەوە؟ یعنی بەیانی کردوێتەوە بە ڕۆژووە، دوای سەفەرێکی دوای فەجر بۆ هاتوێتە پێشەوە ڕۆشتووە، ئەو سەفەرە اعتباری پێ ناکرێ بەوەی کە مفتر بێ و مەجالی بدات ئیفتار بکە ڕۆژەکە بشکێ بڵێ خۆ من مسافرم. نە، بۆ کەسێک ئەتوانێ بڕۆ کە لە ناو سەفەرەکە داخڵ بە سەفەرەکە بوو بێ، ئیتر شەو داخڵ بوو بێ یان چەند ڕۆژێ پێشتر داخڵ بوو، کێشەمە نییە. لە ئێران دەرچوو بێ. بە کورتێک. لەو ڕۆشتە بێ، ئینجا هینەکەی دەست پێ ئەکا، ئەتوانێکەوە بە ڕۆژوو نەبێ. بەڵام ولو أصبح المسافر والمريض صائمين ثم أرادا الفطر، کابرا مسافر لە سەفەرەکەیە یان نەخۆشەکە لە ماڵی خۆیە، ڕۆژویان گرت، دوایی ویستیان ڕۆژەکە بشکێن، قەیچێکە دروست، مادام لە خودی سەفەرەکەیە مشکلەی نییە، جازە. بەڵام ئەگەر هاتو نەیشکان، یەکەم جار مەسەن ئەو بە ڕۆژووە، نەخۆشە یا مسافرە، دوایی لەبەر عوزری نەخۆشی و سەفەرەکە نەیشکان، دوای چاک بوویەوە یا بوو بە مقیم لە شوێنەکە، ئەمە چی پێڵێن لە ئەوروپا ئەیان دەنێ ئیقامە، ها ئیقامەیان دایە، کتوپڕ هات و تەواو بوو خەڵکی شوێنەکە بوون، لە سەفەر دەرچوو. ئەڵێن چی؟ ئەڵێن کاکە، ئەڵێ حرم الفطر على الصحيح، مادام نەیشکان و هەتاوەکو عوزرەکە لاچوو ئیتر بۆی نیە بشکێن. واضحە؟ یانی ئێمە چەند قاعیدەیەکمان باس کرد، یەکەم ئەگەر بەرەبەیانی کردەوە بە ڕۆژوو دوای نەخۆش کەوت بۆی هەیە بشکێنێ، بەرەبەیانی کردەوە بە ڕۆژوو دوای سەفەری کرد بۆی نییە، چونکە سەفەرەکە تاریئە دروست بووە. ئەگەر هاتوو مەسەلەن با بڵێن بەیانی کردەوە بە ڕۆژووەوە، اعتیادی بە ڕۆژووە و ئەمانە سائیمە یان مسافرەکە یان نەخۆشەکە هەر کامێکیان دوای ئەمە حەزی کرد بیشکێنێ، بێتاقەت بوو، بێزار بوو مەسەلەن، قەیناکە بۆی دروستە، بەڵام ئەگەر نەیشکان هەتا چاک بووەوە لە نەخۆشیەکە هەر ئەو ڕۆژە خوای گەورە شیفای بۆ نارد، یان کێشەکەی نەما، کێشەی سەفەرەکەی نەما، نیەتی ئیقامەی هێنا لەو شوێنە ئەمێنێتەوە، لە هەردوو حاڵەتەکانا بە نموونە یان تەیارە بوو گەیشتەوە شوێنی خۆی ئیتر بۆی نیە، حرم الفطر علی الصحیح، بۆی نیە بیشکێنێ. ولو افطر المسافر والمریض، ئەی ئەگەر ڕۆژەکەیان شکاند چی بکەن ئەمانە؟ ئەفەرمێ قضیا، دواتر قەزای ئەکەنەوە و تەواو، هەر ئەوەندە، هیچ گوناهباریش نەبوون و جازە، چونکە ئیشی جائیزیان کرد و قەزای ئەکەنەوە. وکذا الحائض والمفطر بلا عذر وتارک النیە، عەینەن ئەو ئافرەتەی کەوا لە عادایە مەسەلەن حەیض یان نیفاسە، عەینەن دوای ئەبێ ڕۆژەکان قەزا کاتەوە، ئەو کەسەش بە بێ عوزر ڕۆژووی شکاندووە هەر ئەبێ قەزای کاتەوە. بە بێ عوزر ڕۆژووی شکاندووە ئەبێ قەزای، کەفارەتی نییە ئەبێ قەزای کاتەوە. ئێ وتارک النیەتی، یان نیەتی لەبیر چووە، ئێمە وتمانە نیەت ئەبێ مەسەن پێش فەجر بێت و ئەمانە، ئەو نیەتی نەهێنا، تەبیتی نیەت نەیهێنا، بەیانی بیری کەوتەوە یان درەنگ یان ڕۆژێ دواتر بیری کەوتەوە، هەمووی ئەوانە قەزایە، قەزای ئەکەنەوە. وازحە ئەوە. ئێمە لە کوێ کەفارەت دانرابوو؟ ئەلەوێ خوای گەورە لە کەسەکە ئەبورێ کەفارەتی دا، کەفارەت دانەنرابوو بۆ نمونە ئەوەی تەرکی سەوم بە بێ عوزر ئەو کەفارەتی نییە، تەوبەی هەیە، ئەبێت تەوبە کات و بە ڕۆژ بێتەوە. ئەوە ويجب قضاء ما فات بالإغماء والردة دون الكفر الأصلي، ئەوەی کە لە دەستی چووە لە ڕۆژووە بەهۆی ئەوەی کە با بڵێن بێهۆش بووە، بێ ئاگا بووە تەواوی ڕۆژەکە، والردة و هەروەها هەڵگەڕاوەتەوە لە دین، دون الكفر الأصلي، کافری ئەسڵی نا، ئەمە واجبە قەزای کەنەوە، چ ئەو کەسەی مغمى عليه، چ ئەو کەسەی کە مرتد ئەبێتەوە لە دین دوای ئەگەڕێتەوە سەر دین، بۆ نمونە واجبە لەسەری کە ڕۆژەکانی قەزا کات. چ کوفرێکی کردبێت چوزانم. نا نا پەلە مەکە، ئەخر ئەوەی ڕدەکە چۆنە موسڵمانە کافرە بێ، کوفری ئەسڵیەکە هەر لە ئەوەڵەوە بە کافری هێناوێتی قەزای لەسەر نییە، چونکە لەو کاتە خیتابی خوا شمولی نەکردووە. بەس ئەم کەسە موسڵمان بووە، مرتد بووەتەوە، کافر بووەتەوە، دوایی هەم موسڵمان بووەتەوە، ئەو بەینەی کە کافر بووەتەوە مرتدە هەڵگەڕاوەتەوە لە دین، ئەو بەینە هەر هەمووی ئێمە بە چی حسابەکەین؟ عقوبەتە نەبێ هەموو نوێژەکان و ڕۆژەکان هەموو قەزا ئەکات، هەموو بەسەری واجب. ئەفەرمێ بەڵام کافری ئەسڵی، مناڵ، شێت، ئەمانە قەزایان لەسەر نییە، بۆیە ئەفەرمێ دون الکفر الاصلی والصبی والصبا والجنون، ئەمانە لەسەریان نییە. ئەی ئەگەر مناڵێک لە ڕۆژە بە ڕۆژوو بوو باڵغ بوو، مەسەلەن گەیشتە، چونکە ئێمە بلوغ جۆرێکمان بە زەمەنە، یعنی لە 15 ساڵیە مەسەلەن باڵغە بێ، ئەفەرمێ ولو بلغ بالنهار صائما وجب اتمامه بلا قضاء، واجبە لەسەری بێ ئەو ڕۆژە تەواو کە مادام بە ڕۆژووە و دوای ئەوە باڵغ بووە تەواو واجبە لەسەری بێ تەواوی کە. باشە بلا قضاء دوای ناچێ قەزای کاتەوە بڵێ وەڵا خۆ من نیوەی مەسەلەن ئەوە بوو، مەسەلەن نیوەی سوننەت بوو نیوەی فەرز بوو، ها ئاواکە. بەڵام ولو بلغ فيه مفطرا، ئەی ئەگەر باڵغ بوو بەڵام بە ڕۆژوو نەبوو ئەو ڕۆژێک کە باڵغ بوو، ئایا قەزای ئەکاتەوە یان ئەفاقە هاتەوە بەهۆش خۆیان، مەسەلەن یا ئەسلەمە مسلمان بوو فلا قضاء في الأصح، هیچ کامیان قەزای لەسەر نییە. یعنی مناڵەکە ئەگەر ڕۆژووی نەگرتبوو ئەو ڕۆژە باڵغ بوو، نیوەی ڕۆژەکە ڕۆشتووە، مەسەلەن نیوەی ماوە بۆ نمونە، لەو نیوە واجبە لەو نیوە واجب نییە، قەزا ناکاتەوە لەسەری لاچوو، چونکە بەرەبەیانەکە فەجرەکە زۆر گرنگە، لەو فەجرەکە لەسەری واجب نەبوو. فلا قضاء في الأصح ولا يلزمهم إمساك بقية النهار في الأصح. يعني بابتك من هي لغير قضاك إمساك احتراما ورمضان، أما خصوصية رمضان طبعا مسألة إمساك ئەویش ئەوەیە کە ئینسان ئەگەر بە ڕۆژوو نەبوو نابێ هیچ بخوا، هەر ئەبێ واجبە لەسەر خۆی بگرێتەوە تا ئێوارە با بە ڕۆژووش نەبێت، ئەدەبن و احترامە بەرامبەر بە ڕەمەزان. ئایا ئەم کەسەی کە مناڵێکە باڵغ ئەبێ لە ناو ڕەمەزانە، کەسێکە بێ ئاگایە یان شێتە چاک بوو مەسەلەن ئەفاقە یان ئەسلەمە کافرێ بوو مسلمان بوو، ئایا ئیمساک کا تا ئێوارە؟ نا ئیمساک ناکا. فەرمووی ولا یلزمهم، واجب نییە لەسەریان ئیمساک و بەقیەت النهاری فی الأصح. بەڵام ئەو کەسەی بەبێ هۆکار ڕۆژوو ئەشکێنێ، باشە ئەڵێ ويلزم من تعدى بالفطر أو نسي النية نیەتی لەبیر چووە یان تەجاوەزی کردووە لە حەدی خۆی مەسەن ڕۆژوو شکانوە بەبێ هیچ عوزرێک زیادەڕەوی بەرامبەر بە ئەوە کردو بەرام بە ڕەمەضان ئەفەرمێ ئەوانە ئەوە واجبە لەسەریان ئەبێ ئیمساکەن بەقیەت اليوم ڕۆژەکەش ئەشکێنێ حەت تەواوی ڕۆژەکە بێ ئەو کەسە چی بکە ئەو کەسە هەر هیچ نەخوات واجبە لەسەری نابێ هیچ بخۆ ئەگەر شتێکی خوا گوناهبارە بێ لا مسافرا ومریضا زال عذرهما بعد الفطر ئەفەرمێ گەر مسافر و مەریضێک ڕۆژوەکەیان شکان دوای عوزرەکەیان نەما مسافرەکە بوو بە مقیم نەخۆشەکە چاک بۆوە ئەوانە ئیمساک لەسەریان واجب نییە قەی ناکە ولو زال قبل أن يأكلا ولم ينويا ليلا فكذا في المذهب ئەفەرمێ ئەگەر بەڵاکە لەسەریان لاچوو نەخۆشیەکە مەسەلەن سەفەرەکە هێشتا هیچیان نەخواردووە ئەو حاڵەتە دروست بوو شەویش نیەتیان نەهێناوە کە بە ڕۆژوو بن یەک هیچیان نەخواردووە یەک شەو نیەتیان نەهێناوە ئایا ئیمساک کەن نە ئەو کاتەش ئیمساک ناکەن ئەو ئیمساک زیاتر ڕەبتی بەوە هەیە کە من تعدى بالفطر أو بالنية تجاوزی کردووە یان نیەتی نەهێناوە یان زیادەڕەوی کردووە لە مەسەلەی ڕۆژوەکە ڕۆژەکەی شکاندووە احترامی ڕەمەزانی نەگرتووە واجبە لەسەری ئیمساکی بەقیەی یەوم بکا. والأظهر أنه يلزم من أكل يوم الشك ثم ثبت كونه من رمضان ئەگەر یەکێ لە يوم الشك نانی خوارد وتی يوم الشك کاکە حەرامە تیا بە ڕۆژوو نابم و تەواو ئە وەڵا دوایی ئەلانیان کە وتیان کورە بابە يوم الشك چی تۆ بۆ نانە خوارد خۆ ڕەمەزانە بۆ نموونە مەسەلەن بەقیەتی یەومەکە واجبە لەسەر ئیمساک کە لەگەڵ عامەی موسڵمان حیج نەخوا. چۆن ئەوەی کە لە غەڵەتە شایعەکان ئێمە جاری وا هەیە مەسەلەن ها جەژن ڕوو ئەدا ئیختیلاف لەسەر جەژن دروست ئەبێ ئەوانەی کە بە ڕۆژوون دەسەکەن بە شت خواردن باشە وەکو عەرزی عەزەڵاتی ها ئێمە بە ڕۆژوو نین یان ئەو ڕۆژە مەسەلەن وەڵا فڵانە وڵات بڕیاری دا مەسەلەن ئەم لای خۆی ئیعتیقادی وایە کە ڕەمەزان نییە مەسەلەن نابێ هیچ بخوا. یجب الامساک بقیە الیوم طبعا کە ئەڵێن ئیمساک هەقی بەسەر دەروماڵەوە نییە واجبە لەسەر هیچ نەخوا هەتا ئێوارە احتراما بۆ ڕەمەزان ڕەبتەکەی بەسەر بە ڕۆژوانەوە نییە ڕەبتەکە بە ڕەمەزانەوە هەیە احترام لە مانگی ڕەمەزان ئەگرێ و امساک بقیە الیوم من خواص رمضان ئەوە تایبەتی ڕەمەزانە بخلاف النذر والقضاء وەکو نەزر و قەزا و ئەوانە نییە واجبە لەسەری خصوصیەتی ڕەمەزان و ئیحترامی ڕەمەزانە لەوە ئەچێ لە نەذرە حاڵەتێکی وای بۆ دروست بێ مەسەلەن لە قەزایەکە حاڵی نە قەی ناکە ئەو هە ئیمساک ناکە هەقی نییە تەنها و تەنها ئەم ئیمساکە ڕەبتی بە مانگی ڕەمەزانەوە هەیە ئێ فیدیەی ڕۆژوو چۆن بین من فاتە سواء یوم الشک بێ کرا بە ڕەمەزان. ئێمە خۆمان ئێستا ئەم حاڵەتەی کە لە کوردستان ڕوویدا سلێمانی و هەولێر و هەڵەبجە کردیان بە جەژن و کەرکوک نەیکرد. ئەبوایە ئێمە ئیمساکمان بکردایە و جەژنمان نەکردایە. نا نا بە عەکسەوە بە عەکسەوە مەسەلەن یەکێک لە کەرکوک ئەو عالەمە هەمووی بە ڕۆژووە ئەو دەست کا بە شت خواردن لە پێش چاوی خەڵکەوە مەبەستی لە شارەکایە. ئا ئا شارەکە نابێ پێچەوانەی سیستەمەکە بجوڵێ عەلا ئەساس وەڵا من بە ڕۆژوو نیم و ئەوانە یا یەکێ ئەچێ نوێژی جەژن ئەکا یا چی ئەوە نیە ئەوە غەڵەتە. ئێستا ئەمساڵ کرا. ئاسە و غەڵەتە هەمووی هیچی فیقهی نیە یانی کابرا لە خۆوە مێشکی خۆی گرتوێتی چونکە ئیجتیهادی عام لەگەڵ هی شەخسیا شتێ ترە بۆی ئیحترام لەوێ هێشتا ڕەمەزانە ئەبێ ئیحترامی ڕەمەزانەکە بگرێ لەوێ بۆی نیە بیکا بە جەژن وازحە چۆنە مەهما کان سیاسیش بێ چونکە مێژووی ئیسلامی بخوێنە ئەو حاڵتانە زۆر زۆر ئێستا ئێمە تەسەوری ئەوە کەین مانگی ڕەمەزان هەر ڕەبتی بەم حکوومەتە بێ کەڵکانەوە هەبێ بەس ئەوە نییە ئیشەکە یانی لە دەوڵەتی ئیسلامیشا پێشتر ئەو شتانە هەر بووە جاری وا هەبووە ئەمیرێ لە ئەمیرەکان وتی کاکە ڕەمەزان وتیان وەڵا ڕەمەزان نییە باش مەشاکیل زۆر زۆر بوو لە مێژووی ئیسلامی هەموو ئەوانە ئەخوێنیتەوە دائیمە بۆیە عولەما فەتوایان داوە عامەتەکە تۆ سەیرەکەی فەتوا بەوە ئەدرێ ئێ فدیەی مانگی ڕەمەزان ئەفەرموێ من فاته شیء من رمضان فمات قبل امکان القضاء طبعا مەسەلەی قەضا هەندێ حاڵەتمان هەیە واجبە یەکسەر بە ڕۆژوو بیتەوە بەتایبەتی ئەو کەسەی من تعدی رمضان کەسێک ڕۆژوو نەبوو لە مانگی ڕەمەزانا بە بێ هۆکار و بە بێ هیچ عوزرێک بە ڕۆژوو نەبووتایە دوای ڕەمەزان لەگەڵ جەژن تەواو بوو لە یەکی شەوال نا دووی وانی یەک کەی جەژنە لە دووەکەی واجبە بە ڕۆژوو بێ ڕۆژوەکە تەئخیر کا یەک ڕۆژ گوناهبارە بێ لەوێ گوناهبار بووە لێرەش گوناهبارە بێ علی الفور. ئا یەکسەر ئەبێ ئەوەی بکا بچێ فریای ئەوە بکەوێتەوە جا ئەگەر ئەگەر مرد قبل امکان القضاء فریای ئەوە نەکەوت مەسەلەن لە ڕۆژی جەژنا مرد بۆ نمونە فریای ئەوە نەکەوت بیگرێتەوە یان ئافرەتێکە مەسەلەن لە عادایە مەسەلەن هێشتا عادەکە تاوە نەوە پاک بێتەوە تا بە ڕۆژوو بێ وەڵا مرد ئەو کاتە چی ئەڵێ من فاته شیء من رمضان. فمات قبل إمكان القضاء، ئیتر سواء بە عوزر بێ یا بە غەیری عوزر، فلا تدارک له ولا إثم، نە فدیەی بۆ ئەدرێ، باشە، نە ئیسم و گوناهیشی لەسەرە، چونکە فریا نەکەوتوو، فریا بکەوتە ئەیگرتەوە. ئەو قسەتان لا دیارە؟ بە عوزری هەیە کابرا مەسەلەن فریا نەکەوتوو ڕەمەزان و ئەوان، یان عوزریشی نییە، مادام قەزیەکە ئەوەیە فریا نەکەوتووە، گە فریا کەوتە ئەیکرد لە جەژنا مرد، ئێ چی بکە فریا وەرەگەو قەزای کاتەوە، با زیادە ڕەویشی کردبێ، نە کەفارەتێک هەیە نە گوناهبار ئەبێ لە گوناهی تەئخیرەکە، چونکە هیچ ڕۆژێک نەبووە مەسەلەن تا بڵێ وەڵا گوناهباری، قەینا لە ڕەمەزان گوناهبار بووە لەوەی کە شکاندوێتی، بەس ئایا ئێستە گوناهبارە لەوەی کە نەیگرتوێتەوە، خۆشتا فریا نەکەوتووە بیگرێتەوە، گوناهباری. وإن مات بعد التمكن، ئەم جارە ئەگەر هاتوو مرد بەڵام مەجالی هەو بگرێتەوە، ڕۆژێکی لە ڕەمەزان خواردووە، ئەم پێنجی شەوال وەفاتی کردووە، کە ئەو ئەیتوانی بگرێتەوە بە ئاسانی، خۆی نەیگرتوێتەوە. لم يصم عنه وليه، مادام مەجال هەبوو بیگرێتەوە ئیهمالی کردووە نەیگرتوێتەوە، وەلیەکەی لە قەولی جەدیدی مەزهەبا هین ناکا، بۆی بە ڕۆژوو نابێتەوە. بەڵام لە قەولی قەدیمە وەلیەکە ئەبێ بۆی بە ڕۆژوو بێتەوە، کێشەی نییە. لە قەولی جەدیدە نا. وإن مات بعد التمكن لم يصم عنه وليه، وليك هناك لقول جديدة، بس لقول قديمة وليك أتبو يقرته أو هنا أو مجالي بو أكاته كابو أم كس هم آثمة گوناهبارە لەبەرەوە لە کاتی خۆیان نەیگرتوێتەوە، هەم وەلیەکە چی ئەکا بۆی ئەوە ناکە، قەرەبوو ناکاتەوە. ئەی چی بکە لە قەولی جەدیدە؟ بل يخرج من تركته لكل يوم مد طعام، بۆ هەموو ڕۆژێ کەفارەتێک دەرئەکرێ، خواردنی ڕۆژێک ئەدرێ. وكذا النذر والكفارة، نذر هەروایە، کەفارەت هەروایە، کە فریا نەکەوت بیگرێتەوە، باشە لە نەزرەکە لە کەفارەتەکە لە هەر شتێک لەوانە عەینەن وەکو چی؟ وەکو سەومی ڕەمەزانەکە ئەو هەیە کە بوو وەلیەکەی بۆی ناگرێتەوە، چی ئەکا؟ با بڵێن فدیەی بۆ ئەدا، فدیە لە پێناوی هەموو ڕۆژێکە ئەدا. ئیمام نووی فەرمووی قلت القدیم هنا أظهر، کورە قەدیمەکە باشترە، با وەلیەکە بۆی بگرێتەوە قەی چی ئەکا؟ فليصم عنه وليه، حديثك فرموي دين الله أحق بالقضاء يا دين الله أحق بالقضاء، قەی چی ئەکا؟ با بچێ بۆی بگرێتەوە. قەولە قەدیمەکە ئەفەرمێ ئیمام باشترە. ئەی وەلی کێیە کە ئەچێ ڕۆژوو بۆ ئەم مردوو ئەگرێتەوە؟ ئەفەرمێ كل قريب على المختار، هەرچی خزمی نزیکی ئەم پیاوە هەیە هەر هەمویان ئەگرێتەوە. قەولی مختار ئەوەیە. هەندێک کیان؟ هیچ گومان لە ڕۆژوانیە، ڕۆژوو دەقی لەسەر ئەیدا، ئەتوانی قەزای کەیتەوە بۆی، وەلیەکە بۆی قەزا ئەکاتەوە. بۆیە نا، بەس باسی هینە، بەس قەرزەکەیە. بۆ لێرە ئیمام نوێ فەرمان قەدیم هنا ئەظهەرو، لەبەرەوە هەموو حەدیثی کە هاتووە لەو پێناو زۆر فەرمایشاتە باسی ئەوە کە. تەواو، بڕۆ قەزای کەرەوە بۆی بگرەرەوە. مەرج نییە، نا، هاڵێ كل قریب. خۆی تۆ ئەرزە یەک کەس کردیتەوە لە کۆڵ هەمویان ئەکەوێ، بەڵام سێرکە کۆمەڵێکن ئەگەر ئیختلافیان بۆ دروست نەبێت لە بینی خۆیان، ئەمە کێشەمان نییە، هەر کەس ئەیگرێتەوە گرتیەوە تەواو نەجاتمەوە. بەس ئەگەر ئیختلاف لە بینیان دروست بوو سەرئێشەمان بۆ ئێمەش دروستەکەن. ئەو کاتە ئێمە وتومانە كل قریب، هەر کەس زوو گرتیەوە هی ئەوەیە، تەواو حەقەکەی هی ئەوە. بەڵام ئەوە على المختارە، قەولە ترمان هەیە لە مەزهەبە بە تەسەلسولی میرات ئەڕوا. باشە عەسەبایەتی چۆنە؟ ئەتوانێت ڕۆژە بگرن، ئەو ڕۆژە هەر هەمویان تەواو دە ڕۆژەکە تەواو بێ و تەواو دروستە، مەرج نییە کەس بگرێت چەند کەسی قەیچێک. ولو صام أجنبي بإذن الولي صح، ئەگەر کەسێکی ئەجنەبی هەر خزمیش نەبوو خۆی وتی کارەکە کەیوە ڕازیتان من ڕۆژەکەیەوە بگرم، ئەرێ وەڵا بۆی بگرێ، بۆی گرتەوە تەواو لەسەری داچ. واضحە لاتان چۆن ئەوە؟ هیچ کێشە. حتى طبعا ئەمە وتومان ئەبێ ئیزن بدا، وانییە؟ ئەوە وتومان ئەبێ ئیزن با. صح لا مستقلا في الأصح، لقول أصح سربخوي بقرته بوي دروزني، بس لقول صحيح سربخوش بقرته دروز. رفيقي هي شي رجوكي بو قرته شي. أو الصحيحة كي. واضحة؟ بلا أصح كأو إلا ولي كان يا إذني ولي كان وربجيري. الله تشوك هر وكو ديني اعتيادي أو هاي. پێویستی احترامێکە بۆ بنەماڵەکە ئەوانە، ئەگەنە لە ئەسڵ هەر کەسێ بگرێتەوە لەسەری لا ئەچێ ئەتوانێ بۆی بنێرەوە. ولو مات وعليه صلاة أو اعتكاف لم يفعل عنه ولا فدية. ئەگەر کەسێ مرد نوێژی لەسەر بوو، ئیعتیکافی لەسەر بوو، لم یفعل عنه، لەبری ئەو ئیعتیکاف ناکرێتەوە، لەبری ئەویش نوێژ ناکرێتەوە، فیدیەش نادرێت لە پێناوی نە ئیعتیکافا نە لە پێناوی چیە نە لە پێناوی صەلاتە. وفی الاعتکاف قول، ها لە ئیعتیکافا بەڵام قەولێک هەیە، قسەیەک هەیە لە مەزهەبی خۆمان ناڵێ ئەتوانێ بۆی بکاتەوە، ئەتوانێ هەم بۆی بگرێتەوە ئەتوانێ فیدیەشی بۆ بدا، هەر کامێکیان بکا ئیعتیکافەکەی لەسەر لا ئەچێ. کورە لە سەڵاتیشا ئەومانە تەبعەن ئیجماع هەیە لە سەڵاتەکە. بەڵێ بەڵێ نا هەر لە عامی مەزهەبی خۆمان ئێستا عەرزتان کەم خۆی جمهوری عولەما قاضی عیاض ئەوەیەکی نەقڵ کردووە ئەڵێ ئیجماعی لەسەرە بەس ئیجماعی لەسەر نییە. ئیمامی نەوەوی زۆرێکی تر ئیجماعەکەی قاضی عیاضیان نەقڵ کردووە قسەیان لەسەر کردووە. لە مەزهەبی ئیمامی ئەحمەددا دوو قەولە، ئایا ڕۆژوو و فدیە لە بریا ئەکرێ؟ ئەوە لە بری ناکرێتەوە. باشە ئەفەرموون ئەوەی قاضی عیاض باسی ئیجماعەکە باسی کردنەوەی نوێژە لە بریا، ئەی ئەکرێ کەسێک کەفارەت بدا لە بریا؟ و کەفارەت واسعترە بابەکەی وەکو ئەوە نیە وەکو ئیسقاتەکە. جا عەرزەکەم لە ئیسقاتەکە لەمە ئەسڵی جمهوری عولەما لەسەر ئەوەیە نابێت کەفارەت نییە بۆ نوێژ، ئەسڵەکە ئاوهایە. بەڵام لە مەزهەبی خۆمانە بویطی قسەیەکی نەقڵ کردووە، بویطی تەلەبەی ئیمامی شافعی باشە سەرە یەکێکە لە موجتەهیدینی ناو مەزهەب، قسەیەکی نەقڵ کردووە لەسەر دروستە. لە مەزهەبی ئەحمەدیەکانە قسەیەک هەیە لە موغنی ئەوانە هاتووە کە ئەفەرمێ کەفارەت لە پێناوی ئەدرێ، ئەگەرچی ئەرجەح لایان ئەوەی ترە کە کەفارەت نەدرێ، بەڵام قسەیەک لەوێش هاتووە. لای حەنەفیەکان عەینەن هاتووە، تەنها مالیکیەکان یەک ڕەئین لەو مەسەلە، ئەوی تر هەر هەمووی لەناو مەزاهیبەکانا ڕەئێک هاتووە کە کەفارەت بدەی قەینا ئەو ئیسقاتەی خۆمان لەوە ئەساسەکەی هاتووە. بۆیە لە کتێبەکانا زۆر کات باسی ئەو ئیسقاتە کراوە و نیسبەتی قووەتی هینیش ئیسقات ئەدرێتە پەنای حەنەفیەکان، بەس تەنها حەنەفیەکان نین، مەزهەبی ئیمامی شافعیش قەولێکی تیایە، مەزهەبی ئیمامی ئەحمەد قەولێکی تیایە لەسەر مەسەلەی کەفارەتدان. ئینجا ئایا کەفارەت بۆ هەر نوێژێ فەقیرێ تێر ئەکەی یا هەر بۆ ڕۆژێ؟ چونکە بە عادەتی کەفارەت بۆ ڕۆژە، لەوەش ئیختیلاف هەیە لە مەزهەبی خۆمانە هەردوو ڕەئیەکە هاتووە، ڕەئیەکیان ئەڵێ بۆ هەر نوێژێ کەفارەتێ، ڕەئیەکیان ئەڵێ بۆ هەر ڕۆژێ کەفارەتێ، چۆن لە ڕۆژووە بۆ ڕۆژێک کەفارەتێک ئەدەی، لە ڕۆژەکەشا پێنج نوێژەکەیان بە یەک دانە حساب، بۆیە کەفارەت هەردوو مهم ڕەئیە، مهم لێرە ئەسڵەکەی بۆ ئێمە دامەزران، فەرمووی ئەگەر کەسێ نوێژی لەسەر بوو ئەوە بۆی ناگیرێتەوە، فدیە نادرێ، لم یفعل عنه ولا فدیە، وە ڕەئی ئیمام نەوەوی ئەگەر کەسێ ئیعتیکافی لەسەر بوو عەینەن بۆی ناکرێ و فدیەشی نادرێ، قەولێک ئەڵێ لە ئیعتیکافەکە لە مەزهەبە بەقوەتە، ئەو قەولانەی تری بۆیە ئیهمال کردووە، ئیمام نەوەوی پێ زەعیفە، وازحە ئەو ئیسقات و ئەوانەی پێ زەعیفە بۆیە باسی ناکا. بۆیە ئەوەی ئیشارە پێ نەداوە. لە کتێبەکانی تری خۆشی هەر هاتووە، لە ڕەوضا باسی کردووە، لە مەجموعە لەوانە باسی کردووە، بەیانی کردووە. ئەفەرمێ والأظهر وجوب المد على من أفطر للكبر، ئەو کەسەی کە لەبەر گەورایەتی عومر بە ڕۆژوو نابێ کە شەریعەت مەجالی داوە، على الذين يطيقونه، چی ئەکا؟ مدێ خواردن ئەدا بۆ هەر ڕۆژێ. باشە ئیتر مدە خواردنەکە خۆی تێرکردنی فەقیرێکە، ئیتر مەسەلەن 2 کیلۆ و 600 غرام، 2 کیلۆ و 815 غرام وەکو حەنەفیەکان، ئەو ئیختلافاتانەی کە هەیە، مهم مد چەندێکیان بۆ دانا. بۆ نا نا ژەمێک فەقیرێک تێرەکەی بەس بەوەندەیان داناوە، توانە ڕێژەکەی ئەوەندەیە، ئیتر گەنمیان تەبعەن ئەوە کردو داناوە، ئیتر ئایا چەندەکە دەنانەکە چەندەیەکە خۆ دەنانە خورێ حاجی، ئەوە ئێستا هەرزانیە بۆیە ئاوا بەخوا کاتی گرانێک حکومەتەکەی بە بەزی ڕۆنێدا بۆ مانگێکە، نا خۆی ڕۆنەکە بۆ ڕۆژێک. کاتی گرانیەکە لە حوجرەدا نابوو، نانی تیریمان هەبوو، وسا بوو تەنها بۆت هەیە دوو نان بخۆی، بڕواکە کە دوو نانەکەم ئەخۆ لەسەر سفرەکە برسی بار بوو. باشە چونکە تەحدیدیان کرد و تەنها دوار بخۆ، ئێستا دوارە ناخورێ، کەس پێی ناخورێ، بەس ئەو کاتە سبحان الله بڕواکە لەسەر سفرەکە هەڵەسان برسیمان بوو، هەر ڕێک لەو کاتە. ڕا بەس نا عەجیبە، سبحان الله لە کاتی گرانیە ئەتوانی نان زۆر زۆر ئەخورێ، بۆیە هاتوون تقریبا هینێکی وەسەتیشیان داناوە ئەوە لە شەریعەتە. باش ئەفەرمێ وەئەمما الحامل والمرضع، حامل و مرضع ئەو ئافرەتەی کە سکپڕە، ئەو ئافرەتەی کە شیر ئەدا، طبعا حامل و مرضع تێوەر ناگرن، چونکە ئەو صفەتانەی خصوصیەتی ئافرەت تێیان پێویست نییە. ناڵێ حاملة مرضعة ئەوە نییە، هیچی بەرامبەر نییە، بۆیە دائما مثلا حائض أو هاي نا ئەوان هەموو ئەوە تاکە. تاکە بەس قەت تا وەرناگرێ. ناڵێ صفەتەکە بۆ مؤنث مثلا بۆ ئافرەتێکی ئەوە لەگەڵ پیاویش هەیەتی ئەڵێ القاتل القاتلة. وانیە بەس لەما چونکە تەنها ئافرەتێتی ئەڵێ الحامل المرضع وهكذا. ئەڵێ فإن افترطا خوفا على نفسيهما. طبعا لەم مەسەلە ئێمە زۆر کات ئەڵێن دکتۆر چی ئەڵێ، ئەم بابەتە حەقی بەسەر دکتۆرەوە نییە، حەقی بەسەر ئەم ئافرەتە خۆیەوە هەیە. خوا جل جلاله احترامێکی زۆر گەورەی لێرە لەو خەوفە کردووە کە لە دڵی ئافرەتە هەیە. زۆر ئەمە گەورەیە، یعنی ئەگەر خۆی ترسا لەوەی تۆی خۆی تووشی نەخۆشی ئەوانە بێ خافەتە، مثلا هەم مرضعەکە هەم حاملەکە شریعەت اعتبار بەو خەوفەی دڵی ئەکا. ئەگەر لە مناڵەکە ترسا عینەن حەقی نییە، لەوە چێ لاشەی زۆر زۆر ساغ بێ، وەڵا ئەترسێ، ئەترسێ لەوەی نەخۆش کەوێ، ئەترسێ لەوەی شیری کەم بێتەوە، حەقی نییە بەسەوەی لە ڕووی عیلمیەوە کەمە بێتەوە کەم نابێت، ئێمە حەقمان نییە. بۆیە ئەفەرمێ لە شریعەتە إن أفطرتا ئەگەر حامل و مرضع ڕۆژویان شکان لەبەرەوەی ئەترسان لەسەر خۆیان وجب القضاء بلا فدية، فدية نادەن بەس ڕۆژەکانیان ئەگرنەوە. ئەو على الولد یا ترسان لەوەی کە مناڵەکەیان تووشی زەحمەت ببێ لزمهما القضاء وكذا الفدية في الأظهر، واجبە لەسەریان کە ڕۆژەکە قەزاکەنەوە، واجبە لەسەریان کە چی فکە فدیە بدەن. کەوابوو ئەگەر بۆ خۆیان لە ترسی خۆیان بە ڕۆژوو نەبوون، قەولە ئەرجەحەکە ئەزهەرەکە لە مەزەبە ئەو هەیە، ئەگەر بۆ خۆیان بە ڕۆژوو نەبوون لەبەر ترسی خۆیان تەنها ڕۆژەکە ئەگرنەوە تەواو. ئەگەر لەسەر مناڵەکە بوو ئەترسان لەوەی مناڵەکە نەخۆشکەوێ یا چی ئەوانە یان زەعیف بێ لاواز بێ هەر شتێ لەو بابەتانە قەزاشی ئەکەنەوە و فیدیەش ئەدەن لە قەولی ئەزهەرە. سێ قەول لە مەزهەبی خۆمانە هەیە لەو بابەتە، ملاحەزەی ئەوە بکەن. قەولە ئەزهەرەکەمە بۆ عەرزم کردم، ئەگەر لەبەر خۆی بوو باشە کەفارەتی لەسەر نییە بەس ئەیگرێتەوە، ئەگەر لەسەر بۆ مناڵەکە بوو لە ترسی مناڵەکە بوو ئەوە کەفارەتیشی لەسەر و قەزاشی لەسەرە. قەولی دووەم کە ظاهری مەزهەبە ئەفەرمێ فیدیەی لەسەر نییە هەروەکو مسافرە هەیە. أنا هیچ. مسألة حاملة دوو بەشە، بەشێکیان خۆی بەشێکیان مناڵەکە نەرسکیە. بەڵێ. لێرەدا باسی مرجعەکە باسی شیردەرەکە. نا هەردووکی. ئەگەر دکتۆرێک بە ژنەکەی وت وتی ئەگەر تۆ بە ڕۆژوو بی مناڵەکە زەعیفە بێ و مناڵەکە نا ئێمە حەقمان لەسەر دکتۆرەوە. نا حەقمان نییە، حەتا حامیلەکە ئەم دایکە خۆی ترسا لەوەی ئەم مناڵەی زەرەرێ بێنێ لە سکیان، شەرع اعتباری پێکە ئەو ترسێ ئەو خەوفەی ئەو قەلەقەیەی. حەقی بەسەر دکتۆرەوە نییە بڕیار بدا کاکە مناڵەکە قەڵەوە کێشەی نییە، ئەم خۆی ئەترسێ، شەرع ترسەکە خوێن تۆ قسەی دکتۆرەکە ناخوێن. ممکنە لەوە بۆی دروست بێ، بەس لە ئەسڵا گریمان بابەتی دکتۆر لەم مەسەلە بەرنە دەرەوە تەنها خۆی خەوفی هەبوو ئەوە حکومەکەیتی، خەوفی نەبوو ئەوە. کابوو قەولی یەکەم ئەو هایە ئێمە لەبەر ترسەکە جیا ئەکەینەوە، لە خۆت ئەترسیە لە مناڵەکە، لە مناڵەکە ئەترسی قەزا و کەفارەت هەردووکی لەسەرە، لە خۆت ئەترسی تەنها قەزا. قەولی ظاهرمان چۆنە؟ حەقی نییە بەسەر ئەوە، ئەڵێ مادام ترسال بۆ خۆی بێ بۆ مناڵەکە بێ هیچ کێشەمان نییە، لە هەردووکیان بەس قەزا ئەکاتەوە فیدیەی لەسەر نییە. واضحە لاتەن ئەوە؟ نا حەقی نییە، هەر فیدیە لەسەر نییە. واضح ئەواقی بەسەر ئەوە نییە، قەزا نییە، هەر خودی خۆی هیچ کەفارەتێکی کابوو لە قەولی ظاهرەکە لەسەر نییە. قەولی سێهەمیان ئەفەرمێ کاکە مرضع لەگەڵ حامیلە جیا ئەکەین. ئەڵێ مرضع لەبەرەوەی مناڵەکە جیا بۆتەوە لە لاشەکەی نەفەرێترە کەفارەتی لەسەرە، بەڵام حامیل کەفارەتی لەسەر. قەولی سێهەمیش هەیە لە مەزهەبە، ئەگەتان هەر وەک ملاحەزەیەک ئەگەتان لێ بێ. واضحە؟ نا جارێ ساڵمان نەوتووە، جارێ خودی ڕۆژوەکە کە ئەشکێنێ بەس قەزایەکەتەوە یا قەزا و کەفارەت. ئێستا ئەمەتان لا واضحە؟ دوایینە سەر ئەوەی کە ئەگەر ئەوە بوو. ئەم بابەتە ڕەبتی بە بابەتێ ترەوە هەیە. ئەگەر ئینسان ڕۆژووی شکان لە پێناو خۆیە، ئایا کەفارە دەکەوێتە سەری؟ هیچ کەفارەتە ناکەوێت سەری. ڕۆژووی شکان لە پێناو غەیرە کەفارەت ئەکەوێتە سەری، هەرچۆن مرضعەکە مەسەلەن ئەڵێ کەفارەت ئەکەوێتە سەری. جا بۆیە ئەها فەرمێ چی؟ والأصح أنه يلحق بالمرضع من أفطر لإنقاذ مشرف على هلاك. ئەگەر طبعا مشرف تەنها ئینسان ناگرێتەوە، ملاحەزەی ئەوە بکەن، مشرف بەس ئینسان ناگرێتەوە، احتیمالە ئاژەڵێکی ئەوە بێ محتەرەم بێ ئەچێتە ناو ئەوە دەری ڕزگاری ئەکە ڕۆژەکەی، بەڵام. شکان لە پێناوی ئەوە ئەبێ کەفارەت بدا. واضحە مەرج نی. فطر رمضان بغیر جماع ئەفەرمێ ئەو کەسەی بەڵام زیادەڕەوی بکا لە حەدی ڕەمەضانا و ڕۆژوەکەی بشکێنێ بەبێ هۆکار بە غەیری جیماعیش بە هیچ شێوازێک کەفارەتی نیە ئەی چی هەیە قەزا و تەوبە چونکە گوناهبارە کەفارەت پڕی ناکاتەوە ئەوەندە گوناهەکەی گەورەیە ئەبێ چی بکا ئەبێ تەوبەیەکی سادیقانە بکا زائیدەن چی بکا ڕۆژوەکەی بگرێتەوە بەڵام بە جیماع ئەوە کەفارەتی خۆی هەیە و باسێکی ترە ئەوە ئەوە دیارە ئەوە ئینجا ئێسێینە سەر ئەوەی کە ساڵی بەسەرا هاتەوە تەبعەن ئێستا زۆر باسی ئەوە کرێ باشە تەنها فیدیە بدات تەواو بێ ئەوانە هەمووی قسەی لاوازن کە وردی ئەکەیتەوە ئەدیلەکان ئەوە. جیماعەکە بەس بۆ ڕەمەزانە و ڕۆژووی سوننەت ناگرێتەوە؟ جیماعەکە نانا فەقەت ڕەمەزانە و ڕۆژووی فەرز لە ڕەمەزانە. واضح احترامی مانگی ڕەمەزانەوە ئێستا باسی یەکە بە تەفسیل جارێ با باسی ئەوە بکەین ئەگەر ڕۆژەکەی دواخست ئەگەر ڕۆژەکەی دواخست بەبێ عوزر و ساڵی بەسەرا هاتەوە باشە ئەمە کێشەیەکە نە عوزری هەیە نە هیچیە ساڵێکی تێپەڕاندووە ئەفەرمێ چی ومن أخر قضاء رمضان مع إمكانه ئەشی توانی بیگرێتەوە حتى دخل رمضان آخر ڕەمەزانێکی تر هاتەوە بەسەریا حەج موشکیلەیەکیشی نەبووە نەشی گرتۆتەوە ئیمکانیشی هەبووە بیگرێتەوە ها لزمه مع القضاء لكل يوم مد باشە ئەبێ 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 بچێ قەزای ڕەمەزانەکە کاتەوە بۆ هەموو ڕۆژێکیش مشتێ خواردن ئەدا وازحە چۆنە کەفارەتیش کەوا بوو ئەدا اینجا تکراری ساڵەکانیش تکراری کەفارەت ئەو جارێ فەقەیەکم هەبوو قاعدەیەکم دانابوو ئەگەر غەڵەتیان ئەکرد هەزاریان و دوهەزارم لێ ئەسەندن ئەگەر پارەکەیان نەدایە من نازانم مانگی بەسەرا هاتوە دوو قاتە بووەوە پارەکە مەسەلەن ئەگەر 2000 قەرزار بووە بوو بە 4000 سەرەکەم یەکێکیان هاتووە ئەڵێ وەڵا ئەی مامۆستا ئێمە ئیشکالمان هەیە و ئێمە خۆ موسڵمان ئێ باشە قسەکە بکە وەڵا مامۆستا وە ڕیبایە وتم تۆ کەفارەتت نەخوێنە تۆ لەگەڵ مەلایە باسی ڕیبا بۆ ئەکەی تۆ کە تێناگەی ئەی تۆ کەفارەتت نەخوێنە ساڵی بەسەرا هاتووە دووبارە ئەبێتەوە تۆ ئەوە لەو بابەیە لە بابی عقوبەیە لە بابی ئەوەی ئاجا مامۆستا کەفارەتەکە بەڵام بڵێن ئەو کەسەی کە نەفەقەکەی لەسەرێتی بۆیە یا مەسەلەن طبعا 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 لەسەر ئەو واجبە کە ئیتر ئەگەر ئافرەت بێ مەسەلەن کێ بەخێوکارێتی هەر ئەوە ئەخیرا سێ سەر پیاو تەسەلسل ئەوە دیارە ئینجا سەیرکەن ئێستا ئەم بابەتە ئاگاتان لێبێ والأصح ئەمە تا ئێرە دیارە ساڵێکی بەسەرا هاتەوە ساڵێکی بەسەرا هاتەوە کەفارەتێ ئەدا ئەی ئەگەر دووی بەسەر هاتووە سێ بەسەر چواری بەسەر هاتووە ئایا چوار کەفارە پێنج ئەدا ئەفەرمێ والأصح ئەو ئەصحە هی ئەوەیە تكرره بتكرر السنين ئەی صەحیحەکە تەنها یەک جار ئەیدا وازحە کەفارەتەکە بە تکراری سنینەکان نایدا صەحیحەکە ئەصحەکە ئەوهایە لە مەزهەبی خۆمانە ئەوە هیچ ئەگەر تەخیری کرد ساڵی یەکەم ئەوە کەفارەتێکی لەسەر ئیشکالمان نییە بوو بە دوو ساڵ بوو بە سێ ساڵ بوو بە چوار ساڵ ئەصح وایە تکراری کەفارەتەکانیش ئەبێتەوە. ئەم حاڵتە زۆرە بڕواکەن جارێ من ئافرەتی وایە بۆ ئەڵێ وەڵا بۆی حسابەکەم ئەڵێ ساڵی ئەوەنە سی ئەوەنە ساڵە ڕۆژووی خواردن نەیگرتوێتەوە باش ئا نەیگرتوێتەوە ئەمە سی کەفارەت لەسەر قسەی ئەسەحەکە لەسەر تکرار دەبێت. نا نا ناڵێم سی ساڵ دووبارە بۆ هەر ڕۆژێ سی کەفارەتەدا وازحە چۆن؟ ئەوە ئەسەحەکەیە ئەسەحەکە ئا لە کاتی ڕاکردنەکە هەیە ئەڵێ کاتی ڕاکردنەکە نەوەت ئەوم کردو نەمگرتوەتەوە ئیتر ئەخە تۆ عەرزەکەم بابا ئەخە قسەکە لەوەیە ئەسەحەکە ئەوەیە ئەبێ سی دانە ئەی سەحیحەکە بەس دانەیەکەتە ئەسەحەکە ئەوەتان ئەگەر زۆر کە دەبێتە مەنفەزێک کە جارێ پیرەژنێکە داما و دینارێکی پێ نیە هاتووە لەسەر سەحیحەکە فتوایەکی بۆ دێ لە کۆڵ یەکەیت بۆیە نا نا بەس کەفارەتەکە براوە خۆ ڕۆژەکە تکرارێت ڕۆژەکە تکرارێت تا ڕۆژی قیامەت تەواو نابێ بەس بەس کەفارەتەکە واضحە مامۆستا گیان بەس کەفارەتەکە والأصح تكرره بتكرر السنين ئەفەرمێ ئەوە دیارە ئەوە ئاها مەسئەلەیەکی تر یەتە ئێستا لامان متفقە یەک کەفارەت لە تەئخیرە ثابتە تەکەڕڕەکە ئیختلافە لە بەین دوو قەولە ئا نا ئەوە چ لزمه مع القضاء لكل يوم مد بۆ مدەکەیە تەکەڕڕی مدەکە ئەوە هاکە بۆ ئەوێ ئەگەڕێتەوە ئەوە ئێمە کە شەرحی ئەکەین ئەڵێن کەفارەتەکە ئەگەر نا بۆ مدەکە ئەگەڕێتەوە لکل یوم مد ئێ ئێستا سێر کەن مامۆستایان. کەوابوو لە تکراری چەند ساڵەیە دوو قەول هەیە لە مەزهەبە ئەسەح و سەحیحمان هەیە ملاحەزەی بەس ئەو خاڵە بکەن جاروبار ئیشتان تێ ئەکەوێتەوە کێشەمان بڕۆن دوای ئەو. ئەی ئەگەر کەسێک ولو أخر وأنه لو أخر القضاء مع إمكانه فمات تأخیری کرد مانگی شەوال ئەیتوانی بیگرێتەوە نەیگرتوو باشە کاکە چوو لە ذی الحجە لەو سەرەوە هەتا ئەوێ بڕێکی لەوێ مرد باشە لە ذی القعدە مرد لە ذی الحجە مشکلە نییە لەوێ مرد ئێ توانیوشیەتی بیگرێتەوە نەیگرتووەتەوە ئەم مردووە کە مردووە ئێمە چی بکەین ئەفەرمی أخرج من تركة لكل يوم مدان بۆ هەموو جارێک دوو مد ئەدەی بۆ هەموو ڕۆژێ یەکێکیان هی ڕۆژووەکە خۆی یەکیشیان هی تەئخیرەکە دوو دانە ئا مدت یەکێکیان چونکە ئیمکانی هەبوو بیگرێتەوە نەیگرتوێتەوە باشە ئەو کاتە أخرج من تركته لكل يوم مدان مد للفوات باشە چونکە ئیمکانی هەبوو نەیگرتەوە ئەوە نا یەکیان بۆ فەوات لەبەر ڕۆژە ڕەمەزانەکەی نەگرتووە یەکیان بۆ تەئخیرەکە کە ئیمکانی هەبوو نەیکرد. ئا لە میراتەکەی پێش ئەوەی میرات حەل کرێ هینەکەی کەفارەتەکەی ئەدرێ. ئا بەڵام بۆ هەر ڕۆژێ دوو کەفارەت هەیە مەسەلەن ئەگەر 10 ڕۆژ بێ 20 کەفارەت هەیە بێ بۆ بدەی. وەڵا ئیتر ئەوە لە ڕێی خوا یەکێ بۆی ئەدا یا بەیتولماڵی موسڵمانان ئەگەر هەبێ. أنا ولي من لا ولي له خۆشەویست دەفەرموێ من وەلی ئەو کەسانم کە وەلیان نییە. بەیت الماڵ وەلحا بە کورتەکەی ئێستا لە جێ خۆشەویست ئەیدا. قەرز پێش ئەخرێت یان هی ئەوە تەبعەن پێشتر شتێکمان لەسەر باس کردووە ئوسولی دەین ئوسولی دەین دەینی خوا و دەینی خەڵک یەک شتە وازح ئوسولی دەین ئیتر ئیختیلا هەندێک ئەڵێ ئەو پێشخە ئەو پێش مەخە مەسەن لە کامیان ئەیدەی نەتیجە ئەبێت دەینەکە درابێتەوە بەڵام ئەمانەی کە ئەگیرێتەوە ئەگیرێتەوە مومکینە تەئخیر کرێ چونکە ئەوە حقوقی ئینسانە هەر ئەبێ بدرێتەوە ئەمە ئەکرێ بە شتی تر حەل کرێ. بۆیە ئەمە ئەساسێکە لە مەسەلەی دانەوەی قەرزی خوایە چۆن زەکات قەرزار بێ نابێ بۆی بدەنەوە زەکاتەکە ئینجا بێتە بالضبط ئەویش ئەوە. ئیتر ئایا زەکاتەکە ئەکەوێتە پێش حەقی خوایە چونکە ئەوەش ئەبێتە حەقی فوقەڕا ئێستا ئەو فیدیەیە حەقی فوقەڕایە. ئەو فدیە طعام مسکین حەقی فوقەڕا. ئینجا ئێمە ئایا ئەم ها سەرفیترە و فدیە فدیە بە کێ ئەدەین؟ ئایا بە هەشت صنفەکە تەوزیعی ئەکەین؟ انما الصدقات للفقراء والمساکین نە ئەو باس باسی زەکاتە خوا لە قورئانا تەحدیدی کردووە فەرموویەتی ئەو فدیە طعام مسکین ئەڵێن مادام باسی تەعامی مسکینی کردوە تەنها مەسرەفەکەی بۆ کێ ئەڕوا بۆ فەقیر و مسکین بۆ هیچ شتێکی تر سەرف ناکرێت. بۆ یەکێک لە غەڵەتەکان هەندێ جار مەسەلەن سەرفیترە و فیدیە و ئەمانە کۆ ئەکرێتەوە دوایی کەس نازانێت لە کوێ بەشەکەی ئەمە خاصەی فەقیرە هیچ ناب ئیلا هەبێ بچێ بۆ ئەو جنسەی خۆی. بۆیە مەسەلەن بڵێ وەڵا کابرا قەرزارە با فیترە و سەرفیترە و ئەوانە بدەن جاری وایە دایکێکە ئەڵێ وەڵا کوڕەکەم قەرزارە مامۆستا با کوڕەکەت مسکین نییە خۆ فەقیر نییە. با قەرزاریش بێ هینی پێ ناشێ قەینا زەکاتی پێ شێ لە قەرزاریە بەس فیدیەی پێ ناشێ فیدیە خوا خاسترە سەرفیترە خاسترە ئەمانە ڕەبتی بە فەقیر و مسکینەوە هەیە بەس بۆیە ئەفەرمێ شێخی نەوەوی ئەفەرمێ ومصرف الفدیة الفقراء أو المساکین و ئەمەیە تەواو وله صرف أمداد إلى شخص واحد ئەکرێ مەسەلەن کەفارەتی مانگەکەی هەر هەموو یا 10 ڕۆژ لە مانگەکە چەند مدێک هەر هەمووی چی بکا بدا بە یەک فەقیر مەرج نیە ئیلا تەوزیعی کا هەر ڕۆژەی بۆ فەقیرێ هەر ڕۆژەی بۆ فەقیرێ جاری وایە دەستت ناکەوێ ها دنیا ئەگەڕێ ئینجا ئایا لە چی بیدا ئەفەرمێ وجنسها جنس الفطرة ئەو خواردنە چییە کە ئەیدا ئایا خواردنی فەقیر حسابەکەم چونکە فەرمووی طعام مسکین یا خواردنی خۆم حسابەکەم خواردنی خۆت حسابەکەی بۆیە فەرمووی صاعا من تمر أو زبيب أو شعير ها بەپێی ئینەکە یان ئەگەر تەحدید کرا مەسەلەن لە دەوڵەتێکا گەنم مەسەلەن تەحدید کرا ئەچێ گەنم ئەدا وهکذا. ئێ بڕۆین ماوە کات. لاپەڕە نیوە تەواو نەکەین بە نەجاتمان لێ کردن الصوم نەیەنەوە. ها تۆزە سەریع ئەڕۆم ها ئە. ئەفەرمێ باسی کەفارەتی سەوممان بۆ ئەکا ئەمە هەر بە سەریعی ئەڕۆین ئینشاءاللە کەستان تووشی نابێ باسی ئەوەیە هەر بە سەریعی باشە مەگەر گەنجێ شتێک کەسێک شعرێک ئەنووسێ بۆ ئیمامی شافعی ئەفەرمێ ئەگەر ماچی خێزانی بکە کەسێک ڕۆژەکەی ئەوە بێتوان شێ ئیمامی شافعی شعرێکی بۆ ئەنووسێتەوە ئەمانە ئەڵێ ڕەحمی خوا زۆر گەورەیە لەوانە قەیناکا مەجالی ئەداتێ دوای پرسیاری لێ ئەکەن ئەڵێن چۆن ئەو مەجا هەتا عولەمای خۆمان قسەی لەسەر ئەکەن لەسەر ئەو شعرە. ئەڵێن ئەو کەسە زامن بووە لە نەفسی خۆی، بە شەرتی ئیمامی شافعی کە تەڵەبەکانی لێی ئەپرسن ئەڵێ گەنجێکە تازە ژنی هێناوە کاوە کاوە تەوقیشی هەیە مەنعی لێ ناکا ئەڵێ گوناح قەیداک با چێشتێ بکا قەیداک کەوابوو خەتەریاتەکە هەر هەیە بەڵام ئیشاڵا کەس توش نابێ بۆیە بە سەریعی ئەفەرمێ موجبی کەفارەی صوم ئەفەرمێ تجب الکفارة بإفساد صوم يوم من رمضان بجماع أثم به بسبب الصوم کۆمەڵە کەلیماتی وتوە هەمووی جێی دیقەتە کەفارەت واجب ئەبێ لەسەر ئینسان کە ڕۆژەکەی شێواندبێ ڕۆژووی ڕۆژێکی ڕەمەزانی شێواندبێ جیماعی کردبێ سەرجێیی کردبێ لەو سەرجێیە گوناهبار بووبێ لەبەرئەوەی بە ڕۆژوو گوناهبار بووبێ لەبەرئەوەی بە ڕۆژووە کەوابوو ڕۆژووەکەی بە جیماع شکاندووە ئینجا ولا کفارە کەوابوو مادام ئاوایە ئەگەر لە بیری چووبوو کابرا غیر آثم به با جیماعیشی کردبێ لە ڕۆژی ڕەمەزان لە بیری چۆتەوە کە بە ڕۆژووە ئەفەرمێ ولا کفارە علی ناس کە لە بیری چۆتەوە ولا مفسد غیر رمضان ئەگەر لە غەیری ڕەمەزانا جیماعی کرد ڕۆژووی پێ شکان هەر عەینەن کەفارەتی لەسەر واجب نابێ بە غەیری جیماع بوو هەر کەفارەتی لەسەر واجب نابێ. باشە وەکو استمنا وەکو ئەوانەی کە باسمان کرد کەفارەتی لەسەر واجب نابێ. ولا مسافر جامع بنیة الترخص مسافرە و ئەشیزانی ئەتوانێ ڕۆژوەکەی مەسە بە ڕۆژوو نەبێ بە نیەتی ئەوەی کە ڕوخسەتی ئەومانە و جیماعی کرد لەگەڵ خێزان کەفارەتی لەسەر واجب نابێ. وكذا بغيرها في الأصح نیەتی تەڕەخوسیشی نەبوو بەڵام مسافرە عوزری هەیە هەر کەفارەتی لەسەر واجب نابێ. واتە بۆ کەفارەتەکە بۆ کەسێکە کە وجوبەکە ڕووی تێکردووە بە کامیلی بەسەر کۆڵیەوەیەتی ئەچێ تەجاوەز ئەکا لە حەقی ڕەمەضانا ڕۆژوەکەی بە جیماع ئەشکێنێ و کەفارەتی ئەکەوێتە سەر. ولا علی من ظن اللیل باشە لە کاتی جیماع و سەرجێکە پێی وابوو هێشتا شەوە فبان نهارا دوای بۆی دەرکەوت ئەوەیە ڕۆژ بووە لەو کاتێک کە جیماعەکەی کردووە ئەم سەعاتەکەی غەڵەت بووە یا شتێک ئەویش عەینەن ئەوهایە ئەفەرموێ ئەوەی نا کەفارەتی ناکەوێ کەوابوو ئەبێ هەموو مەرجەکان بێت ئینجا کەفارەت ئەکەوێ. ولا من جامع بعد الأكل ناسيا وظن أنه أفطر به هیچ وەڵا چوو ڕۆژەکەی شکان نانی خوار ئاگای لە خۆی نەبوو دوای وتی ئه دە وەڵا ڕۆژەکەم شکا جا وەڵا مادام شکا شکا تازە تەی ئەویشی قەومان لەبەرئەوەی زەنی خۆی وابووە لەو کاتا بە ڕۆژوو نییە قەی ناکا باش ئه. بۆ خۆمان چاکە بۆمان ها. لە قەزای ڕەمەز ڕۆژووی ڕەمەزانیشە یانی لە ڕەمەزانا نەبوو. قەیناکە قەینا هەر نا نا ئەگەر لە ناو ڕەمەزانا نەبێ با قەزای ڕەمەزانیش بێ با نەزر بێ با کەفارەت بێ با هەر شتێ بێ هینی لەسەر نییە ئەمە ڕەبتی بە ڕەمەزانەوە هەیە خۆی ڕەبتەکە بە چیەوەیە ڕەمەزان باشە وجوبی ڕەمەزان لەسەر کەسەکە تەعەدا لەسەر ڕەمەزان بە جیماع شکاندنی یانی تەقریبەن ئەو سیان هەرسێ ئاه وازحە ئەمە وإن كان الأصح بطلان صومه ئەڵێن کاکە ڕۆژەکەی تازە ئەسەح وایە لە مەزەبا مادام چووە چونکە ئێمە وتمان ئەگەر ئەگەر نانی زۆری خوارد هی نەبێ لە ئەسەحەکە ئەشکێ وا نەبوو ئەڵێ ئەسەح وایە کە ئەو ڕۆژە شکاوە باشە با ئەسەحیش ئاوها بێ بەڵام لەسەر ئەم بابەتە کە جیماعی لەگەڵ خێزانیا کردووە هین نابێ کەفارەتەکەی ناکەوێتە سەر قسە لە کەفارەتەکەی ئینجا باشە باشە باس بابەتەکە بەس باسی ئەوەی ئینسان جیماع لەگەڵ خێزانی خۆیان نا مەسەلەی زیناش باشە ئەفەرمێ هەر ئاوهایە ولا من زنا ناسیا ئەگەر زینای کرد لەبیری نەبوو بە ڕۆژووە باشە ئەی لەو ڕۆژووە باشە وەڵا ئەمە بابەتێکی فیقهیە جا ئەمە ئەوەیە ولا من زنا ناسیا لەبیری نەبوو کە مانگی ڕەمەزانە بیری نەبوو کە بە ڕۆژوو زینای کرد ئەم کەسە کەفارەتی ناکەوێت سەر چونکە مەسەلەن ناسیا ولا مسافر أفطر بالزنا مترخصا کەسێک هاتووە مسافرە باشە زینای کرد لە سەفەرەکەیا و ئەیزانی کە مەسەلەن ڕۆژوو ئەتوانێ نەگرێ بە کورتیەکەی دوای ئەوە چوو جیماعی کرد لەگەڵ خێزانی خۆی ئایا کەفارەتی نا کەفارەتی ناکەوێتە سەر لە زیناکان ناکەوێت لە جیماعیشا ناکەوێت وهکذا دیارە ئەوە باشە کەفارەت لەسەر کێیە لەسەر ژنەکەی یا لەسەر پیاوەکە ئەفەرمێ کاکە والکفارة علی الزوج عنه کەفارەت ئەبێ پیاوەکە بیدا عنه هی خۆی ئەدا هی ژنەکە لەسەری نییە ئەمە قەولێک وفی قول لە قەولی دووەما عنه وعنها ئەی پیاوی نەگبەت ئەبێ دوو کەفارەت با بۆ خۆشی و بۆ ژنەکەش واضحە عنه وعنها آه. وفي قول عليها كفارة أخرى قولێک ئەڵێ نەوەڵا لەسەر پیاوەکە نیە ژنەکە لەسەر خۆیەتی باشە ئەویش گوناهبارە حەج کێشەی نیە هەر لەسەر پیاوی داماوە باشە. ئینجا طبعا ئەوە ئەو ڕەئیەش هەیە ها وفي قول عليها كفارة أخرى. پیاوەکە کەفارەتی خۆی ئەدا ئەوش کەفارەتی تری لەسەر ئەبێ خۆی بیدا عليها. ئێ وتلزم من انفرد برؤية الهلال وجامع في يومه. ئەو کەسەی کە مەسەن خۆی بە تەنها مانگی بینیوە من بابەتەکەی جەژنەکەیە. مانگی بینیوە لای ئەم وتی وەڵا برا جەژنە. شو ئەو بەزمەی قەومان؟ ئەفەرمێت تەلزم و کەفارەتی لەسەرە چونکە احترامی عامەکەی نەکردو لە عامەیە هەر ڕەمەزانە. جا بزانە فیقه چەند ورد. کابرا ئەچێ بە ئاشکرا جەژن بۆکە یا شتە خوا لە ناو خەڵکە. ئەوە بە نهێنیش جیماعەکە ئیلزامی ئەوە ئەکرێ. کەفارەتەکە. نا خەڵک هەمووی بە ڕۆژووە ڕەمەزانە. ئەم خۆی بینیوێتی مانگ فاسقێکە مانگی بینەوە قبول ناکەن لێی بۆ نمونە. شاهیدەکەی قبول نەکرا. ڕەمەزان نییە لای ئەم جەژنە خۆی بینیوێتی چوو جیماعی کرد کەفارەتەکەی لەسەر واجبە چونکە احترامی عامەتەکەی نەگرت. وتلزم ها من انفرد برؤية الهلال وجامع في يومه. ومن جامع في يومين ئەگەر نەگبەتە چوو لە دوو ڕۆژی ڕەمەزانە لە هەر دوو ڕۆژە قەومانی لە زەمیەوە کەفارەتان دوو کەفارە کەوێتە کۆڵ. اینجا ئەگەر بڵێ هیچ ژنەکەش ئەدا یانی چوار کەفارە دەکەوێتە سەرشانی وهكذا. وحدوث السفر بعد الجماع لا يسقط الكفارة. جماعی کردو دوایی وتی کوڕە بە قورئان سەفەرێ نەکەم یا سەفەرێکی بۆ هاتە پێشەوە ڕۆژ کەفارەتەکەی لەسەر لا ئەچێ لا ناچێ. وكذا المرض نەخۆش کەوت لە دوای جماعەکە هەر کەفارەتەکەی لەسەر لا ناچێ. ويجب معها قضاء يوم الإفساد. لەگەڵ ئەوەی کەفارەتەکەش ئەدا ڕۆژێکیش ئەبێ قەزا کاتەوە لە پێناوی ئەو ڕۆژەی کەوا شکاندوێتی. ئێ باشە کامە کەفارەتەکە چی ئەی هاوار؟ ئەفەرمێ عتق رقبة مؤمنة. عتق رقبەیەکە لە مەزهەبی خۆمان ئەبێ مؤمن بێ عەبدێکی ئیماندار ئازادەکە یەک. فإن لم يجد ئەمەی دەست نەکەوت عەبدی دەست نەکەوت وەکو ئەمڕۆ فصيام شهرين متتابعين. جا بزان کەفارەت عنه وعنها چەند قورسە یعنی چوار مانگ بە ڕۆژووی. باشە لە پێناوی کەتنێکە چوار مانگ وەرە بە ڕۆژووی ئەوە حاڵە. فإن لم يستطع ئەگەر ئەو شتە فإطعام 60 مسكينة ئەبێ 60 نەخۆش 60 فەقیر مسكين خواردن بدە ئیطعامیان کە. فلو عجز عن الجميع بە قورئان هیچیان پێ ناکرێت نە عەبدم پێ ئەکرێن دوو مانگ ئەتوانم 60 ئەوە بکەم. ئەفەرمی استقرت في ذمته في الأظهر لە کۆڵی ناچێت لە گردنیا ئەمێنێتەوە کەی پارە و هەبوو کەی توانا و هەبوو. باشە بڕۆ یا عەبدەکە ئازاد کە یا دوو مانگ بەڕۆژ بێ ئەوە لە کۆڵی نابێتەوە. جا ئەوە لە مەزهەبی خۆمانە زۆر ئەوەی لەسەر لە مەزهەبی خۆمانە ڕەئیەکە ئەوهایە کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەم شتەی کە دایە هیچ خصوصیەتی نە تۆ عەرزەکەم کە ئەم شتەی دایە هەدیەی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ ئەو کەسە نەک بۆ کەفارەت. کابراوتی ئەی یا رسول الله کەفارەتی مناڵەکانی خۆم ئەوەن باش تازە ئەم پیاوە بە تەملیکی ئەمەی کردووە. ئایا مەسەلەن ئێستا توانای وتی توانای کەفارەتم نییە کە توانای کەفارەتی نییە لە گردنیا ئەمێنێتەوە بەڵام ئەیدا بە مناڵەکانی. ئەو حەدیثە هیچ باسێکی ئەوە نەکردووە کە بڵێ کەفارەتەکەی لەسەر لاچوو ئەوەی تیا نییە. واضحە بۆیە مەزهەبی خۆمان قەت ئەوەی لێ وەرنەگیرەوە نەشم بینیەوە مەزهەبێکی تر نازانم بینی بێتان کە بڵێ کەفارەتی هەر لەسەر لا ئەچێ. نە لە ذمەیە ئەم کەفارەتە ئەمێنێتەوە کەی هەبوو دەوڵەمەند بوو باش بیتە کەی توانای هەبوو بابچێ بە ڕۆژوو بێ. واضحە؟ بەڵام لێرە ئەمە خصوصیەتێک بوو خۆشەویست کابراوتی وەڵا هیچ منی خورماکەی دایە. ئێ دوایەتی عیالەکانی خۆم دەبڕ بۆ عیالەکانی سەرف کە کەی هەت بوو ئەو کاتە کەفارەتەکە بتە. وهكذا. بابا قەرزارە قەرزارە لە گردنیاتی حتى ئەگەر مرد هینی هەبوو میراتی هەبوو لەوە قەرزەکە ئەدرێتەوە. وهكذا. باش ئەفەرمێ فإذا قدر على خصلة یەک دانەی پێکرا لەوانە مەسەن سێ دانەی وتی وەڵای بەس ئەتوانم بە ڕۆژوو بم. ئێ بە ڕۆژوو خۆی لە مەزهەبی خۆمانە تۆ عەرزەکەم دوو ڕەئی هەیە لە مەزهەبی خۆم. مەزهەبێکیان ئەفەرمێ لە ڕەئی خۆمان ئەڵێ ئیختیاری نییە ئەبێ ئەوە نەبوو ئەوە نەبوو ئەوە. باشە بەڵام ئەسڵ وەهایە لە مەزهەبی خۆمان ئیختیاری ئەم بابەتە. بۆیە ئەگەر یەکێ لە خەسڵەتەکانی پێکراوتی بەس ئەوەم پێکرێ بڕۆ بیکەکە کامەت پێ ئەکرێ پێ کێشەمان نییە. فعلها أو أكا. والأصح أن له العدول بس قولي أصح لمذهب خمانة أو هاي أن له العدول عن الصوم إلى الإطعام. باشا بوي هي لا بدا للرجوع قرتنا وبو خواردن دان بو نكلة بروي نخوشة لشدة الغلمة. باشا لبروي كتنة ترندا أو لبر غلمة زور شهوتي زور پنشيا وإسا تو دو مانگ پێ بە ڕۆژوو ئەبی وتی بە قورئان ناتوانم. ئەو ناکرێ. واضحة چۆنە؟ ولا يجوز للفقير صرف كفارته إلى عياله. ئایا فەقیر ئەتوانێ کەفارەتەکەی خۆی بداتەوە بە مناڵەکانی خۆی؟ ناتوانێت. ئەو حەدیثەش باسی ئەوەی نەکردووە ئەوە کەفارەت بوو دای بە مناڵەکانی خۆی. هەدیەی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم بۆ خۆی ئەیدێ لە پێناوی کەفارەتەیا ئەدێ بە مناڵەکانی بیخۆن نەک کەفارەتەکە بدرێ بە مناڵەکان. وازحە چۆنە؟ بۆیە لە مەزهەب بابا ئێ وتی نا نا نەک بڕۆ بڕۆ بیدە لە حەقی کەفارەکەتە کابرا کەفارەتی نییە بدە 100,000 دێ بڕۆ کورە کەفارەتەکە و بدە باشە. ئێ وتی وەڵا حاجەم بە 100,000ەکە هەیە بۆ نموونە وە خورماکە نەبێت. ئێ دە باشە دە بڕۆ بیخۆ تەواو نەجاتمان بێ. کەفارەتەکەشی لا نەچوو. نا نا لا نەچوو لە گەردنیایەتی باشە. مامۆستاکانی تر بدەنەوە کفارە. ئا بەڵام ئەزانە خۆی لە مەسەلەی لاچوونی کەفارەتەکە بەخوا وەزان بەغەویە لە مەزهەبی خۆمان ئەگەر غەڵەتم نەکرد دوای سەیرێکی بکەنەوە بەغەوی پێی وایە لا ئەچێ با ئەوەم لێ تێک نەچێ. بەغەوی تخوا دوایی ئەگەر دیقەتێکی بدەنەوە پێم وابێ بەغەویە ڕەحمەتی خوای لێبێ لە مەزهەبی خۆمانە کە پێی وایە ئەو کەفارەتە ئەوە ئەبێ بەس ئەوە قسەیەکی لاوازە چونکە ئەوە حەقێکی خوایە بەسەر کۆڵی کابرا لەو چێ بەیانی ئەوەنە دەوڵەمەند بێ حەق و حسابی خۆی نەزانێ بۆ لاچێ لەسەری ئێ کاکە با بچین بۆ ڕۆژووی تەتەوع ماوەمانە یەک تۆزم ماوە دەی ئادەی زوو. ئەگەر هاتوو ئەم پیاوە و ئەم ژنە ویستیان لەم ئیشە بوو مامۆستا بەڵام لە پێشان ڕۆژوەکە بشکێنن. ئەگەر نانیان خوارد مەسەلەن تەعەدیان کردووە لە ڕەمەزان ئەو کاتە کەفارەتی ئەویان ناکەوێتە سەر بەڵام گوناهبار بوون ئەبێت تەوبە کەن و ئەبێ ڕۆژەکە بە ڕۆژوو بنەوە چونکە ئێمە شەرتەکەمان ئەوە ئیلا ئیفساد بە جیماع ئەوە ئەگەر نە وازحە لاتان ئێستا باشە ئینجا با بچین سەر صومی تطوع لێرە هەر بە سەریعی ئەفەرمێ یسن صوم الاثنین ڕۆژی دووشەممان ئینسان بە ڕۆژوو بێ پێنجشەممە بە ڕۆژوو بێ لە عەرەفە بە ڕۆژوو بێ لە عاشورا بە ڕۆژوو بێ لە تاسوعا بە ڕۆژوو بێ لە ئەیامی بیضا بە ڕۆژوو بێ شەش ڕۆژ لە شەوال بە ڕۆژوو بێ ئەمانە هەمووی سوننەتن وتتابعها افضل لە شەوالە ئەگەر بەسەر یەکەوە بیگرێ باشترە بەسەر یەکیشەوە نەگرێ هەر دروستە کەراهەتی هەیە لە مەزهەبی خۆمانا تەنها ڕۆژی جومعە بە ڕۆژوو بی فەرمایشتی لەسەرە تەنها ڕۆژی شەممە بە تەنها تاک تاک شەمان بە ڕۆژوو بی نە باشە وصوم الدهر غیر العید والتشریق مکروه لمن خاف به ضررا او فوت حق ئەگەر کەسی هەموو ساڵ بە ڕۆژوو بێ غەیری جەژنەکان و ئەیامی تەشریق نەبێ باشە ئەفەرمێ ئەوەش کەراهەتی هەیە ئەگەر کەسێ بت کەی کەراهەتی هەیە کە بترسێ لەوەی زەرەرێکی پێ ئەگەیەنێ یا مافی کەسێک ئەخوا پیاوێکە مەسەلەن مافی ژنەکەی خوا ژنێکە مافی پیاوەکەی خوا نابێت و مستحب لغیره بەڵام لە بۆ غەیری ئەوەی کە بترسێ زەرەرێک مەسەلەن بەریکەوانە سوننەتە بۆیە عەرزم کرد خولەفای ڕاشدین و کێ و کێ ئەوانە هەموو هینیان کردووە قد سردوا الصوم سەردی صومیان کردووە هەموو ڕۆژێ بە ڕۆژوو بوون. طبعا ئیسالی صوممان هەیە و سەردی صوممان هەیە. پێغەمبەر صلی اللە علیه و سلم ئیسالیشی کردووە ها. ئیسال ئەوەیە ئەم ڕۆژە بدەیتەوە لە ڕۆژەکەی تر هیچ نەخۆی. ئیسالیشی کردووە بەڵام بۆ ئێمە نەهی لێ کراوە کە ئیسال نابێ بکرێ. ئێ ومن ئێ ئەوە ئەوەش تەواو. ومن تلبس بصوم تطوع او صلاته ئەگەر کەسێک چووە ناو ڕۆژووی تەتەوعەوە، سوننەتەوە، یا صەلاتی تەتەوعەوە، فله قطعهما ئەم بابەتە باسی چیە؟ باسی تەتەوعە، باسی سوننەتی موتڵەقە، چووە ناو نوێژی سوننەتی موتڵەقەوە، چووە ناو ڕۆژووی سوننەتی موتڵەقەوە، فله قطعهما بۆی هەیە وەکو دروستە قەتعی کا و قەزاشی ناکاتەوە. مەزهەبی ئێمە مەزهەبی حەنەفیەکانە کە ئەبێ قەزای کاتەوە مادام نیەتی هێناوە داخڵ بووە، لای ئێمە قەزای ناکاتەوە، فله بەڵام ئایا ئا ئەمە باشە؟ نە کەراهەتی هەیە. هەموو بڕینێک کەراهەتی هەیە. ئا ئەمەی کە عەرزتان ئەکەم هەرچی سوننەتە ئەیگرێتەوە سوننەتی حەج و عومرە نەبێ. سوننەتی حەج و عومرە. نە نە تەتەوع عامە یانی غەیری سوننی موئەکەدە و ئەمانە. زۆرتر ئەوە ئەگرێتەوە لە نوێژەکانە بە تایبەتی. ئەوەی کە ئەسڵ لە نوێژەکانە بە تایبەتی نوێژی پێش نوێژەکان کە زۆر کات ئەو ئیشکالە دروست ئەبێ ئینسان تەواوی کا ئەها کە قامە دەکرێ یەکسەر سەلام نەداتەوە ئەوانە بەڵکو لە هەموویانە کەڕاهەتی هەیە. نا ئەمە ئەمە عام باسە ئەمە باسی ئەوە ناکا باسی عامەکە صومی تطوع و نوێژی تطوع هەردوو یان عیباداتی تطوع هەر هەمووی هەر هەمووی دروستە ئینسان قەتعی کا باشە وەکو دروستە بەڵام کەراهەتی هەیە ئیلا حەج و عومرە نەبێ حەج و عومرە واجبە ناتوانێ بیبڕێ با سوننەتی با تەتەوعیش بێ کابرا حەوتەمین عومرەیەتی باشە خۆ تۆ یەک عومرە لەسەر واجبە ئیتر ئەوی تری هیچ یانی وەکو سوننەتێکی موتڵەق چۆن ئەکەی ئەوە مەیلی خۆتە یەکی حەزەکەی هەزار عومرە بکە خۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم نەیکردووە. دروستە هیچ ئیشکالێکی نیە چونکە تەتەوعاتە بەڵام ئایا بۆت هەیە قەتعی کەی؟ لە حەجی سوننەت و لە ڕۆژووی سوننەت لە عومرەی سوننەتا بۆت نییە غەیری ئەوە هەموو شتەکانی تر بۆت هەیە. ئێ دیارە ئەوە بەڵام مع الکراهەتی لە مەزهەبی خۆمانە ومن تلبس بقضاء حرم علیه قطعه ئەگەر قەزای کردەوە حەرامە لەسەری قەتعی کا ان کان علی الفور ئەگەر قەزاکان ئەو قەزایانە بوون کە ئەبێ یەکسەر ئەوەی کا بیگرێتەوە ها نەماوە تەعەدا کە لە ڕۆژی ڕەمەزان یەکسەر ئەوێ بیگرێتەوە ئەو قەزایە نابێ بشکێنێ بڵێ وەڵا ڕۆژەکەم ئەشکێنم خۆ برا قەزایە ڕۆژە تر ئەیگرمەوە نە واجبە لەسەری ئیتمامی کا وهو صوم من تعدی بالفطر ئەو کەسەی کە تەجاوەزی کردووە وکذا ان لم یکن علی الفور فی الاصح ئەفەرموێ لە ئەسەحی مەزهەبا ئاوایە ئەگەر لەسەر فەوریش نەبێ بۆی نیە قەزا ببڕێ ئەبێ تەواوی کا بأن لم یکن تعدی بالفطر زیادەڕەوی نەکردوە بەس هەر ئەبێ تەواوی کا. بۆیە لە فەرمایشتێکا فەرمێ الصائم المتطوع امیر نفسه ئەو کەسەی کە ڕۆژووی سوننەت دەگرێت خۆی ئەمیری خۆیەتی ئەتوانێ ئەوەی کە مەسڵەحەتێکی گەورەتری بینی ئیتر مەسڵەحەتەکە وإن لزوارك عليك حقا ها ئەوانەی کە یەن بۆ لای تۆ حەقیان هەیە بەسەرتەوە احتیمالە لەبەر میوانێک بیشکێنێ احتیمالە ئاه ئینجا کۆتاشت لە خزمەتتانا باس کەم گەورەترین تەبعەن ئەزانین لەناو مانگەکانا گەورەترین ڕەمەزان گەورەترین مانگ ڕەمەزانە ئەی لە دوای ڕەمەزان چ مانگێک گەورەترینە؟ نا لە مەزهەبی خۆمانە مانگی محەڕەم محەڕەم گەورەترینە لە دوای ئەو ڕەجەب اللهە وازحە ئیتر ئەوانی تر تقریبا مساوین ئێستا لاتان وازحە لە مەزهەبی خۆمانە ئەم سێ مانگە زۆر گرنگیان پێدراوە یەکەم مانگ ڕەمەزان دوای ئەو محەڕەم دوای ئەو ڕەجەب ئیتر دوای ئەوە هەندێ فەرموویانە فەرموویانە ذی الحجە لەبەرەوەی ئەیامی حەج و ئەوانە و ئەفضل مانگە و ئەوانە ئیتر بەس ئەو ئیتر خۆی ئەم سیانە لە مەزهەبیان زۆر قسەی لەسەر کراوە ئەوان ئیتر تەقریبا مساوی حساب کراوە تۆ ذی الحجەشی بۆ دانێ چوار مانگ ئەیە مانگەکانی حەرام مەسەلەن ئیتر ئەوان ئیتر مەسەلەن منها أربعة حرم ها ئیتر ئەوی تری هەمووی مساویە وەکو یەک ئاوا. نا نا ئەڵێ خۆی ئەفەرمێ چی قاعیدەکە ئەفەرمێ ئەو کەسەی کە چووە ناو قەزاوە ئایا بیبڕێ یان نەیبڕێ ئەڵێ ئەگەر قەزاکە لەسەر فەور بوو واتە تەعەدای کردبوو لە ڕەمەزانە ڕۆژێکی نەگرتبوو بە بێ عوزر واجبە یەکسەر بیگرێتەوە بۆی نیە قەزاکە بشکێنێ ئەفەرمێ ئەگەر تەعەدای نەکردبوو ئەوەی ئەخیریان ئەها بأن لم یکن ئەها تعدی بالفطر تەعەدای نەکردبوو کەوابوو لەسەر فەور نییە هەر ڕۆژێ تریش بگرێت و هەر ئەبێ بەڵام ئیمام ئەفەرمێ لە قەولی ئەسەح ئەوەیە نابێ ئەویش ببڕێ کەوابوو نابێ قەزا و واجبەکە ببڕێ سوننەتەکان قەیناکە ئەگەر بیبڕێ کاتێکی تر بیگرێتەوە وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی هەموومان ببورێ.